دەگریم، یانی بە کوڵ دەگریم لە ناو نوێژەکەم، نەک بڵێم باسی کێشەکەم بکەم. زۆر باشە، بەس لە کاتی نوێژەکەیا وات لێ دێت؟ نا، هەر بە دایم ڕۆژانە چەند سەعاتێک دەگریم، یانی بۆ هۆکاری ئەوە، بەڵام یانی کە دەچمە سەر بەرماڵ بڵێن گریانەکەم زیاتر دەبێ. زۆر باشە ئیشاڵا براکەم، وەکو نوێژ نوێژەکەت دروستە، بەڵام بەهێز بە، کێشەکەش تێپەڕی ان شاء اللە، خوای گەورە بۆتی ئاسان کات. خوای گەورە کێشەی ئەم برایەمان هەرچەنێ قورسە لای تۆ ئاسانە سوکی کەی لەسەری و نەیهێڵی، ان شاء اللە خوای گەورە ئەو کێشەیەت بۆ حەلەکا و بەڵام وەکو نوێژەکە ان شاء اللە نوێژەکەت بەتاڵ نابێ، بەڵام زۆر دوعا بکە خوای گەورە ئەو خەمەت لەسەر لابەرێت. وەڵای مامۆستا گیان، جاری وایە یانی لێم غەڵەت دەبێ، یانی غەڵەت دەکەم، دووبارە هەمە دەستمەوە سەر، یانی هەمان شت، یانی ئێستا گریانم دێ، یانی کێشەکەم زۆر لە دڵی خۆم گرتووە، دەزانم، بەڵام تەحەمولیشی ناکەم، یانی بەڕاستی. نا براکەم، سەبرت هەبێ، ان شاء اللە تێپەڕێ براکەم، ان شاء اللە تێپەڕێت. دایمەن ئێوە بە گەشبینیەوە سەیری قەزیەکان بکەن، بە خەفەت هیچ شتێک چارەسەر نابێ، هیچ شتێک چارەسەر نابێت، بۆیە بەهێز بن برا شرینەکەم، بەهێز بە، زۆر زۆر بەهێز بە. پەنا بەخوای گەورە ئینشاءاللە. مامۆستا گیان، زۆر سوپاست دەکەم. خوا سەربەرزت کا برا جوانەکەم، خوا سەربەرزت کا، خوا هاوکارت کا یاڕەبی، هاوکارت بێ برام. سلام علیکم، سلام علیکم. لا حول ولا.